ئێمە بە زۆر بەسەراحەتن کارەکەمان بۆ ئەو ئەم کاندیددانەوە ئەم کورسیانەمان زیادکەین ئێمە پشتیوان بەخوای گەورە سیقەمان بە دەنگدەرانی کۆمەڵی دادگەری کوردستانەیە. ئێمە هێزێکین تا ئێسا لە ناو خەڵک و جەماوەری هەرێمی کوردستانە هێزێکی قبول کراوین. کاندیدەکانمان لە کوردستان لە عێراق لە هەر شوێ هەبوو بن خەڵکانی ئێمە خی هەبووی بوون بە توانیویانە ئەو بەڵێن و پەیمان و ئاهدانی داوانە جێبەجێیان کردراون بۆ تاقی کراون ئەمە کە شتێکە لەسەرمانە وترێتەوە بەداخەوە نارەکانمان لەسەرمانە وترێتەوە بەس کاکە ئێمە کەسی ڕابرد و پاکماندانەوە ئێمە کەسانی سەرکەوتوومانداناوەتەوە ئێمە کەسێکی وەکو و ماوەسا ئەحمەدی حاجی ڕەشید کە لە بەغدا تاقیمان کردوێتەوە هەرچەند ڕۆژی پێشوو هات جوتیارانی لە پێنجێنەوە هەڵگرت بردی بۆ بەغدا لەگەڵ باڵاترین دەسەڵات باڵاترین شوێنی ئەم وڵاتە کە عێراق ڕاستە و خۆ قسەیان کرد ئێمە ئەم خەڵکانەمان داناوە بۆیە کاکسۆرا عومەرمان داناوە کە کەسێکە لەبەر خەڵک لەبەرەوەی کە ئامادە نەبوو دەنگی خەڵک بفرۆشێ هەموو باجێکیدا ئەممان داناوە کە عەبدولستارمان داناوە کە ئەم بەڕێزە تاقیمان کردوێتەوە و خەڵک شایەتی بۆ ئەداوە دوو خوشکمان داناوە ئەم دوانە مرواری خانە خاوەنی شەهید کەسێکە لە هەموو خەباتی شاخ و شاری ئەم وڵاتە هەیە و کەسێکە بە دەسەکانی خۆی خزمەتی بە شۆڕشی کورد کردووە و کەسێکە براکەی ئەم حکومەتی بەعز بە دەستی خۆی ئەم برای ئەمی کوشتووە لەسەر ئەوەی کە لە ناحیەی بنگردا چی عالەمی عێراقی سوتاندووە و کەسێکمان هەیە کە کچی ما پێشەوای کۆچ کردی کۆمەڵی دادگەری کوردستانە لە هەموو هەنگاوەکانی شۆڕشی کوردی خەباتی شاخ و شارا بە کەسێکی بەشدار کارا چالاکە ئەمانەمان هێناوە ناهاتوین کەسێک بێنین کەس نەزانێت کوێیە بیێنین داینێن و بیبینە شوێنێک خۆی گەورە بکات و بێتەوە.